ئەگەر یەکێک لە ئێمە لە کاتی نوێشکردنە ئێستا کە نوێژەکەین ئێمە ڕووەکەینە قیبلە ئەم بەعکسی ئێمە ڕووکاتە ئەم سوچەی ئەو سەر هەمومان زۆر قرسە بەلامانەوە ئەڵین کاکە ڕووگەی تێکدا ڕووی لە قیبلە نەکردووە بەڵام خۆمان ڕووگەی دڵمان دڵ گرنگە ڕووگەی دڵمان دڵمان ڕووگەی ڕووی لەکوێیە وەکو ئەو کەسەوایە ڕووی لە قیبلە نییە و ڕووەکاتە پشتەوە ئەو کەسەی دڵی لای خوانیە و ڕووی لە قیبلەیە کەوا ئاگاداری ئەم عاسیمەیە گرنگە بین لە دڵماندا ئەم دنیا بۆگەنە سەری لێتێکداین ئاگامان لە دڵمان نەماوە دڵمان ئیهمال کردووە ئەو دڵەی هەموو خراپەیەکی تیاکۆ بێتەوە هەموو چاکەیەکیشی تیاکۆ بێتەوە خۆشەویستی چاکە و چاکەکاری پاکی و جوانی تێدا کۆ بێتەوە شەڕ و خراپەکاری و تەماح و حەسوودی و ئەوەشی تێدا کۆ بێتەوە ئێمە خراپەمان تیاکۆ کردۆتەوە دڵمان پڕیەتی لە هەڵپەی دنیا ئاگاداری بین لەوانەی ڕۆژێ سەیری نەکەین بزانین چی تێدایە تێیدایەتی لەوەی کە ڕقمان لە دراوسێکەمانە تێیدایەتی لەوەی کە تەماح بە دراوسێکەمانە بین تێیدایەتی کە دڵمان لای ناموسی دراوسێکەمانە هاوڕێکەمانە براکەمانە پاکی کەوە فڕەیدا ئەڵڵا دڵێکی پیسی ناوێت ئاگاداری دڵمان بین سەیری کەین بزانین شرکی تیا نیە بۆ خوا بزانین کە خاڵی یەکەم گرنگە چۆن دڵمان پاکەینەوە زانیمان زۆر گرنگە عیفەتی دڵ پاکی دڵ ئەی باشە چۆن پاکی کەینەوە چۆن بە سابوون و بە تایت و بە پاکەرەوەکان تەواو پاکردنەوەیەکی مەعنەوی بۆ بکەین